ئێمە وەکو مامۆستایان و فەرمانبەرانی گەرمیان بە توندی ئیدانەی ئەو کارە دڕندانە ئەەکەین کە ئەمڕۆ لەلایەن هەندێ هێزی ئەمنیەوە کراوەتە سەر هاوپیشەکانمان هاوڕێکانمان لە شاری سلێمانی. بەڕاستی ئەو کارە جگە لە ترسنۆکی جگە لە بێمانایی ئەم حکوومەتە هیچی تر ناگەێنێ. ئێمە لە جیاتی ئەوەی ئێستا بە ڕسمی وڵاممان دەنەوە مافا ڕەواکانمان وڵام درێتەوە لە جیاتی ئەوەی بە جوانترین شێوە وڵاممان دەنەوە، بەڵام بەداخەوە بە ناشترین ترین شێوە وڵاممان ئەدرێتەوە. هاوڕێکانمان هاوپیشەکانمان ئەفرێنرێن ئەبرێن بۆ شوێنێکی نادیار. ئێمە بە توندی ئیدانەیەکەین لە گەرمیانەوە و هەموو لایەک دڵنیا ئەکەینەوە بەردەوامین لە بایکۆت، بە هیچ شێوەیەک ناچینە ژێرباری ئەو بڕیارەی کە حکوومەت داوێتی کە بە شێوەیەکی ناڕاستە و خۆ پێمان ئەڵێ بە 150یان بە 100,000 بگەڕێنەوە بۆ درێژەدان بە خوێندن. ئێمە بە هیچ شێوەیەک ناچینەوە بۆ هۆڵەکانی خوێندن، بەردەوامە بین لە بایکۆت. هەموو لایەک دڵنیا ئەکەینەوە کە ڕۆژی شەممە سێی دوانزە ڕێپێوانێکی هێمنانە لە بەردەم قوتابخانەی لەیلا قاسمەوە دەست پێەکەین بۆ بەردەم پەروەردەی کەلار بۆ ئیدانەکردنی ئەو فشارانەی کە لایەنی دەسڵات لە جیاتی ئەوەی وڵاممان داتەوە بەو شێوە ناشینە وڵاممانەداتەوە. لێرەی شەوە داواکەین لە هەموو مامۆستایان، لە هەموو فەرمانبەران، لە هەموو هاوڵاتیانی کوردستان، تکایە ئەم شۆڕشە سپیە پشتگیری ئەم شۆڕشە سپیە بن، ئەم شۆڕشە فەشەل بهێنێ، شکست بێنێ، دڵنیا بن. هیچ داواکاریەکی ئێوە گوێی لێ ناگیرێ. ئەو هەموو قانونە سەقەتەی کە دانراوە زیادکردنی باج، زیادکردنی گومرێک دیسانەوە خرێتە بواری جێبەجێکردنەوە. بۆیە داواتان لێ ئەکەین، تکاتان لێ ئەکەین، پشتگیرمان بن بۆ ئەوەی ئەم شۆڕشە سپیە بەردەوام بێت، بۆ ئەوەی مافە ڕاواکانمان بەدەست بێنین.